ئەم کاتتان باش. پەروەردە بناغەی دروستکردنی کۆمەڵگەیەکی تەندروستە. بێگومان پەروەردەی دروست و زانستی ئەنجامەکەی کۆمەڵگەیەکی دروست و دوور لە نەخۆشیە، بەڵام پەروەردەیەکی نادروست ئەنجامەکەی کۆمەڵگەیەکی پڕکێشە و تاکێکی نەخۆشە. بۆچی لە کۆمەڵگەی ئێمەدا کاتێک باس لە پەروەردە دەکرێت، ڕاستەوخۆ هەرێکێکمان وێنای خوێندنگە و کتێبی خوێندن و مامۆستا لەبەرچاومان دروست دەکەین؟ ئایا پرۆسەی فێرکردن کاریگەرترە لە دروستکردنی کەسایەتییەکی بەهێزدا یان پەروەردەیەکی خێزانی دروست؟ بۆچی تا ئێستا لە کۆمەڵگەی ئێمەدا پەروەردەی خێزانی گرنگیی ئەوتۆی پێ نەدراوە؟ تا چەند گرنگە دایکان و باوکان ئاشنای زانستی پەروەردەی خێزانی بن؟ کێ لە ئێمە هەیە لە بێئاگاییمانەوە لە زانستی پەروەردەی خێزانی زۆر جار بەبێ ئەوەی خۆمان هەستی پێ بکەین توندوتیژیمان بەرامبەر منداڵەکانمان بەکار نەهێنابێت یان بەڵێنی نادروستمان پێ نەدابن؟ ئەمانە چ کاریگەرییەکیان لەسەر دروستکردنی کەسێتی منداڵ هەیە؟ کێ لە ئێمە هەیە زۆر جار لە گریانی ساواکەی بێزار نەبووبێت و ناڕەزایی دەرنەبڕیبێت؟ نەک هەر ئەوە، تەنانەت لە کۆمەڵگەی ئێمەدا ئەم کارە گەیشتە ئەو ئاستەی باوکێک ساواکەی خۆی بکوژێت تەنها لەبەرئەوەی زۆر گریاوە. لەم چاوپێکەوتنەدا لەگەڵ خاتوو بێریڤان جەمال حەمە سەعید، ڕاهێنەر و ڕاوێژکاری پەروەردەیی لە هۆڵەندا، هەوڵ دەدەین دوور لە سیاسەت، هێندەی کات بوارمان بدات قسە لەسەر پەروەردە بە گشتی و پەروەردەی خێزان بە تایبەتی و توندوتیژی بەرامبەر منداڵان و لەنێو منداڵانیشدا توندوتیژی بەرامبەر منداڵی ساوا بکەین. بێریڤان خان بەخێر بێیت بۆ بەرنامەی چاوپێکەوتن. سپاس. سپاس بۆ تۆ. ئەمەوێ لەو پرسیارە گشتگیرەوە دەست پێ بکەم. پەروەردەی خێزانی یان بە شێوەیەکی گشتی پەروەردە تا چەند گرنگە کە خێزان بەم زانستە ئاشنا بێت و جیای کاتەوە لە پرۆسەی فێرکردن؟ پەروەردەی خێزانی یەکێکە لەو فاکتەرانە کە کاریگەری گەورە دەبینێ لەسەر کەسایەتی مناڵ. فێربوون لە قوتابخانەیە زۆر گرنگە، هەڵبەت مامۆستاکانیش لە قوتابخانەیە ڕۆڵی سەرەکی ئەبینن لە پەروەردە، بەڵام لە یادمان نەچێت کە پەروەردە لە ماڵەوە دەست پێ دەکات. لەو کاتێک کە مناڵێک لە دایکە بێت، لە یەکەم ڕۆژەوە کە مناڵ دێتە دنیاوە، هەڵبەت لەو کاتە زۆر گرنگە کە دایک و باوک خۆیان ئامادە بکەن کە چۆن مناڵەکانیان پەروەردە دەکەن. هەندێک جار پەروەردە پرۆسەیەکی ئاسایی لێ بەسەر دێت، دایک باوک هیچ کێشەیەکیان یا منداڵێک هیچ کێشەیەکیان نییە، بەڵام هەندێک جاریش مناڵەکە یا دایک و باوکەکە لە دەرەوە یەکتر یا پێکەوە کێشیان هەیە. هەندێک جار کێشەکە وابەستەی خودی مناڵەکەیە، هەندێک جار کێشەکە لە ڕەفتاری دایک و باوکەکەوە کێشە بۆ مناڵەکە دروست دەبێت و کێشەش بۆ دایک و باوکە دروست دەبێت، کێشەش بۆ قوتابخانە و بۆ کۆمەڵگاش دروست دەبێت. ئەکرێت لە چەند لایەنێک و سەیری کەین. پرۆسەی پەروەردە پرۆسەیەکی تۆزی ئاڵۆزە کە ئەگەر باسی فاکتەر بکەین ناتوانین پەنجە بۆ یەک فاکتەر ڕابکێشین. هەڵبەت لە پەروەردەیە زۆر پرۆسە هەیە کە دەور ئەبینێ لەسەر مناڵەکە و لەسەر دەوروپشتی مناڵەکە و لەسەر کەسوکارە. خێزان بە پلەی یەکەم دەوری سەرەکی بینێ لە پرۆسەی پەروەردەکردنە. دوای ئەوەش قوتابخانەکان، کۆمەڵگاش، هەموو میدیا و دەستگەکانی کەیە. بەڵێ. کەواتە ئەگەر باس لەوە بکەین گرنگترین ئەو بنەمایانە چییە کە پێویستە دایک و باوک لە پرۆسەی پەروەردەیە ڕەچاویان بکەن؟ ئەگەر باسی بنەماکان بکەین بۆ هەموو مناڵێکی سروشتی، پێش بڵم باسی مناڵێکی سروشتی هەنا سروشتی بکەم، هەموو مناڵێک کە دێتە دنیاوە ئەبێت ئیتر ئایا مناڵەکە سروشتیە یان هەندیکەپێکی هەیە یان هەچ یا کچە یا کوڕە یان جوانە یا ناشرینە، ئەبێ ئەو مناڵە بە بێ مەرج قبوڵ بکرێت. ئا لێوە دەست پێ دەکا مەرجکردنێکی پەسەندکردنێکی بێ مەرجانەی مناڵ مەرجێکی سەرەتاییە ڕاستەکەی بۆ پەروەردەکردنی مناڵ. دوای ئەوە ئەبێت ئەتمۆسفیرێکی وا بۆ مناڵەکە پەروەردە بکەیت کە ئەو منداڵە لە هەموو بوارێکا هان بدرێ بۆ گەشەکردن. ئێمە کە باسی پەروەردە ئەکەین مەبەستمان لە چییە لە پەروەردە؟ پەروەردە ئەبێت وا بێت کە بتوانیت گەشەکردنی مناڵ مەیسەر بکەیت، هانی بدەیت لە هەموو قۆناغەکانی ژیانیە. واتە تۆ پێشڕەوی ئەو مناڵە ئەکەی تا گەورە بوون. لەو کاتەی کە مناڵ لە دایک ئەبێت تا ئەو کاتەی ئەگاتە ئیتر 18 ساڵ، 20 ساڵ، 21 ساڵ. هەتا هەندێ جاریش هەتا دواتر تۆ پشتگیری ئەو مناڵەت ئەکەی. گەر هەرچەند ئەچێتە قۆناغەکانی دواتر. کەواتە ئەگەر بێنەوە سەر سەر پەروەردە خودی پەروەردە یانی یانی هاندان و پشتگیری کردنێکی بە شێوازێکی پیداگۆگیانەی مناڵەکەت بە ڕادەیەک کە هەموو قۆناغەکانی بە شێوەیەکی سروشتی بەسەر بێت. بەجێهێشتنی قۆناغێک یان یان بەسەرهاتنی بەسەرنەهاتنی قۆناغێک لە قۆناغی دیاریکراوە بۆ قۆناغەکانی داهاتووی ئەو مناڵە کێشە دروست دەکات. کە باسی کێشەش ئەکەین لەوانەیە باسی کێشەی مامەڵە بکەین، مامەڵە و ڕەوشتی مناڵەکە یا ئەو ئەرک و فەرمانانەی کە مناڵەکە بجێ هێنێ بۆ قۆناغی تر لەوانەیە دەشێت کێشەی بۆ دروست بێت. بەڵێ. ئیتر ئایا کێشەی ڕەفتاری بێت، کێشەی فێربوون بێت، کێشەی سۆزی بێت یا کێشەی هەچ کێشەیەکی تر بێت. بەڵێ زۆر باشە ئەگەر دوای باس لە دوای پرۆسەی لەدایک بوون بکەین. لەو لەو قۆناغی منداڵیدا تا چەند بایەخ پێدانی دایک و باوک یان بایەخ پێدانێکی پۆزەتیڤانە گرنگە بۆ پەروەردەیەکی دروستی منداڵ؟ بەڵێ زۆر گرنگە. مناڵ لەو کاتی لە دایکە بێت با هەنگا بچینە دواوە. مناڵێک کە لە دایکە بێت ئەگەر سەیری مێشکی بکەین خانەکانی مێشک پێکهاتووە لە 100 ملیارد خانە خانە بەشێک لە مێشکی مناڵ گەشەی کردو لە خودی مناڵەکە خۆی گەشەی کردو بەشەکەی تری کە لە دایکە بێت لە قۆناکانی دواترا گەشاکات تا جاران وایان زانی گەشەکردنی مێشکی مناڵ لە مێرمنداڵی ئیتر تەواو پێگەیشتووە، بەڵام وا نییە. گەشەکردنی مێشکی مناڵ هەندێک پسپۆر پێی وایە، هەندێک پسپۆرەکان ئەڵێ لە 20 ساڵێ ئەوەستێ، بەڵام هەندێ لە پسپۆران پێی وایە تا 24 ساڵ هەتا 30 ساڵ لە بەردەوام لە بەردەوامبوونیدایە. کە باسی گەشەکردنی مێشکی مناڵەکەین، کە باسی کامڵبوونی مێشکەکەین، باسی قەبارەکەی ناکەین باسی بەشەکانی مێشکەکەین لەگەڵ یەکتریە باسی پەیوەندیەکانی مێشکەکەین لەگەڵ یەکتریە جا بێمەوە سەر پرسیارەکەت مێشکی مناڵ چونکە لە لە گەشەکردنایە لە هەمیشە لە کارداونە کاردانەوەیە لەگەڵ چواردەوروبەردا چواردەوروبەر لێرا مەبەستمان لە خێزانە دایک و باوکە دایک یا باوک یا بەخێوکەر زۆر گرنگە لەو کاتێک کە مناڵەکە لە دایکە بێت کە ئامادەباشێکی باشی بۆ بکرێت جەوێکی وا بۆ دابین بکرێت کە ئەو مناڵە بتوانێت بە شێوەیەکی سروشتی گەشە بکات مەبەستم بڵین پێداویستیە سەرەتاییەکان خواردن خواردنەوە شوێنی نووسن ئیتیمامدان بایەخدان باوەش هەموو ئەو لایەنانەی کە پێویستە بۆ مناڵەکە بکرێت. لە ڕاستیەکەشە ئەگەر هەنگاوێک زیاتر بچینە دواوە مناڵ هەر لە سکە کە کە لە گەشەکردنی ئەو ئاڵمەیەک ئەو ئاڵمەکە دروستە بێ بێتە کۆرپە لەو کاتانەشە ئەگەر بە هەچ هۆیەک لە هۆیەکان کەم و کوڕیەک هەبێ مناڵ کە لە دایکە بێت کاریگەری گەورەی ئەو کەم و کوڕێ کاریگەری گەورەی لەسەر سترەکتوری مێشکی بەجێ هێشتووە نمونەش لەسەر ئەوە ئەو مناڵانەی کە لە سەرمای زستانی 1944 1945 لەو کاتێک کە ئەڵمانیا هۆڵندای داگیر کردبوو ئەو مناڵانەی کە لەو کاتانە دایک بووە ئەو کاتی تر گەورە بوون سەیرەکەی لە ڕێک لە ڕووی هەندێک کێشەی مامەڵەیان هەیە مامەڵە لەگەڵ کەسی تردا لە ڕووی ڕەوشتەوە جیاوازیەکیان هەیە لە ڕووی خوارەوە جیاوازێکی تریان هەیە. هەتاکو هەندێک پسپۆڕ هەیە پێی وایە کە ئەو جیلەی کە لە کاتی حەربی عەرەمینی دووهەمە لە دای بۆ گەورە بۆ هەندێکیان کێشەی یا گرفتی شیزۆفرینیان هەیە ئەگەرنەوە بۆ ئەو کاتێک کە ئاڵمەکە کە لەسکا بووە باش گەشەی نەکرۆ لە ڕووی مێشکەوە. هەندێک مەسەرەن بۆ نمونە خەمۆکی یان کێشەی تر پێیان وایە لە لەکۆڵنیا دەرچووە کە ئەو مناڵانە بەهۆی ئەو کەم و کوڕیانەی کە دایکەکە نەیتوانێت بێنتە دی خواردنە یا ئیسراحەتە یا شتێکی ترە کاریگەری هەبوو لەسەر مناڵەکە. هەر لەسەر ئەوەشە لێکۆڵینەوەیەکی کە کراوە گەر بتوانم باسی بکەم. بە scan دەرکەوتووە ئەو مناڵانەی کە بڵێن مناڵێک کە شەش ساڵە. مێشکیان بە scan سەیری کردووە کە ئەو مناڵە کە زیا لە پێویست فەرامۆش کراوە، بایەخی پێ نەدراوە. سەری مێشکیان کردووە کە سەری ئەها تۆ گوێزێک بێنە گوێزەکە پڕە و تەواو پێگەیشتەوە هیچی نەکی نە گوێزەکە پڕە ها گوێزێکیش هەیە کە پوچەڵە یان کەمتر گەشەی کردووە. ئەڵێ structure ی مێشکی ئەو مناڵەی کە زیا لە پێویست فەرامۆشی فەرامۆش کراوە بایەخی پێ نەدراوە بچووکترە وەک لە مێشکی مناڵێکی ئاسایی. کەواتە هەر لە سکەوە ڕاستیەکەی زۆر زۆر گرنگە کە بایەخ بدرێت بە بەو کۆرپەیە کە لە سکایە. بەڵێ کەواتە منداڵ هەر لە ساوایی و جۆرێک لە contact ی لەگەڵ بەرامبەری هەیە. بێگومان بێگومان دایکێک کە زۆر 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 سترێسی هەبێ زیا لە پێش سترێسی هەبێ دایکێک کە خواردنی باش نەبێ کە بڵێن ئەو بۆیە کە نمونەی شەڕم هێنایەوە ئەو دایکانی کە لە کاتی شەڕا هیچ خواردن نەبوو بەڵام هاوکات دایکەکان لە سەر مناڵبوونا بوون ئەو نەبوونی خواردنە ئەو سترێسە زۆرە ئەڵێ زۆر کاریگەری هەبوو لەسەر کۆرپەکانیان کە لە دایک بوون. نیشانەکانی contact ێکی باش لە نێوان منداڵێکی ساوا و دایکەکەی لە چیا خۆی بینێتەوە؟ لەو کاتێک کە دایک کەم کۆرپە لە دایکە بێت لە یەکەم ڕۆژیەوە هەندێک هەندێک مناڵ لەگەڵ دایکە مناڵ کە برسێ بێ ئەگریت مناڵ کە بێوێت پاک بکرێتەوە یان کە ناڕەحەتە ئیعاز دەیاتێ یا گریانە یان یان ناڕەحەتێکە بە ئیعازێک وازحێکا کە پێویستی بە شتێکەیە ئەمانە سروشتیەوانە لە زگماکی لەگەڵ منداڵەکە خۆیەتی باشە دەوروبەر بۆیە وتم پەروەردە هەمیشە کار و کاردانەوەیە. هەندێک فاکتەر هەیە کە مناڵەکە لە بونیادی مناڵەکە خۆیەتی لەو کاتێک کە لە دایکێتی کە لە دایک بەڵام کە لە دایک ئەبێت دەوروبەر زۆر زۆر کاریگەری هەیە شێوازی پەروەردە و شێوازی مامەڵەی کەسوکار زۆر گرنگە بۆ مناڵەکە لەو لەحزەی کە لەو چرکە ساتێک کە مناڵەکە یەتە دنیاوە لەو کاتێک کە دایکەکە شیریات یا پاکێکاتەوە contact زۆر گرنگە بۆ مناڵ contact ی چاو لەو کاتێک کە نان شیرێتی لەو کاتێک کە پاکێکەیتەوە لەو کاتێک کە ئەیختە سەر باوەش تر contact ەکە پەیوەندیەکە بە دەستە بە قسەیە بە بۆنە بەس بە هەموو شێوەیەک ئەبێ contact لەگەڵ مناڵەکە دروست بکرێت چونکە ئەو هەندێک وەزیفە هەیە ناو مێشکە لەگەڵ تا بەڵام تۆ activate ێکەی تۆ چالاکیەکەیت بۆ نمونە قسەکردن ئەڵێ ئەو ئەو ساوای کە دایکیشە بێ گرنگە تۆ لەگەڵیا بدوێیت با مناڵەکە هێشتا زمانی نەگرت بێت با مناڵەکە هێشتا تێنەگا بەڵام هەر پێویستە کە تۆ بڵیت زۆر کەسێ لای خۆمان قسە لەگەڵ مناڵەکە کای گۆرانی لەگەڵ ئەڵێ زۆر شتێکی باشە بەڵام لەو کاتێک کە لە دایکە بێت ئەبێ پەیوەندی لەگەڵ مناڵەکە دروست بکرێت ئەبێت دەست بە دەست بە چاو بە بۆن بە هەموو جۆرێک بە هەموو هینەکانی هەست پەیوەندی لەگەڵ مناڵا دروست بکرێت. بەڵێ کەواتە بەشێکی زۆری ئەوانەی کە لە قۆناغێکا گەورە ئەبن جۆرێک لە نەخۆشیان تیا دەرئەکەوێ ڕەنگە هۆکارەکانی بگەڕێتەوە بۆ خراپی ئەو contact ەی دایک لەگەڵ ساوا دروست ئەبێت بەڵێ یان خراپی کەش و هەوای دایک یان باری دەروونی خۆی کاتێک ئەو مناڵی لە سکایە. بەڵێ تۆ شتێکی باش وت بەڵێ هەر وەکو وتم دروست کەسایەتی مناڵ لە لایەک ئەکەوێتە سەر بونیادی مناڵەکە خۆی، لە لایەک ئەکەوێتە سەر ئەو ئەو ژینکە کە چۆن ژینکە مەبەستم لە دایک و باوکە ئەو دەوروبەرەیەتی کەسوکارە خوشک و خوشک و برایە هەموو ئەوانە تێکڕا پێکەوە کاریگەریان هەیە لەسەر پەروەردەی ئەو منداڵە. فاکتەری سێهەمیش ڕادەی کامڵبوونی مێشکی مناڵەکە، هەندێ مناڵ هەیە لە ڕووی لە بە هۆیەک لە هۆیەکان لە ڕووی مێشکەوە خەلەلێکیان هەیە، تێکچوونێکیان هەیە. بەڵام بێمەوە سەر پرسیارەکەی جەنابت ئەڵێی پەیوەندی دایک و باوک کە ئەچێتە سەر بڵێن ژینکە بەڵێ کاریگەری زۆر گەورەی هەیە. وەکو وتم ئەو مناڵی کە لەو کاتە لە دایکە بێت پڕۆسەی هۆگری کە ئەبێ قەت لە یادمان نەچێت. لەو لەحزەیەی کە لەو چرکەساتەی کە دایک لە دایکە بێ لەو لە یەکەم ڕۆژەوە تاکو یەکەم ساڵ حتمما تا پێنجەم ساڵ زۆر گرنگە بەڵام لە لەو کاتی کە دایکە بێ تاکو یەکەم ساڵ پرۆسی هۆگری لێ بەسەرێت ئەم پرۆسەیە بە ئاسایی بڕوات واتە ئەبێ ئەو مناڵە ئەونە هەست بە ئامانی بکات کە بتوانێت دەوروبەرەکەی خۆی بناسێت هەموو شتێک بۆ مناڵەکە نامۆیە بەڵام بوونی دایکەکە یا بوونی باوکەکە یا بوونی بەخێوکەرێک مەرج نیە هەندێ جار دایکەکە لە کاتی مناڵ بوونایە بە هیچ هۆیەکەوە لە ناوەچێت بەڵام ئەبێ کەسێکی گرنگ کەسێکی نزیک لە نزیک ئەو منداڵەیە بێت کە جۆرە. بڕوابوونێکی باتێ کە مناڵەکە پێویستی بە هەر شتێک بێت ئەو هەستە ئامانەی لا دروست بێت من لە مەترسیانیم. کاتێک ئەو پرۆسەیە ئەشێوێت بەڵێ مناڵەکە بۆ قۆناغی تر تووشی کێشەی ترە بێت. اینجا کە ئەگەر بێنەوە سەر هۆگری کە چەند گرنگە ئامانی و هەست هەستکردن بەوەی کە کەسێک لە دەوروبەری مناڵەکەیە ئەم مناڵە جۆرێک لە بڕوابوون پەیدا دەکات. نمونەیەک لەسەر ئەوە لە بواری کارەکەمدا پەیوەندیم هەیە لەگەڵ دایەنگا پەیوەندیم هەیە لەگەڵ ئەو سستەرانەی کە ئاگاداری ئەو مناڵانەیە کە ئاگاداری ئەو دایک و باوکانەیە کە مناڵیان بووە مناڵێکی بچووک contact ی چاوی لەگەڵ دایکا دروست ناکرێت لەو کاتێک کە مناڵەکە ئەبرێ بۆ سستەر بۆ مەسلەی کوتان و فەحسکردن ئەبینرێت کە مناڵەکە پەیوەندی چاو لە دروست ناکات کە قسەی لەگەڵەکەیت چاوی غائیبە مناڵ دروستە کە تۆ سەیرەکەیت کە پەنجەی بۆ ئەبەیت دەست ئەگرێ ها ئەوە شتێکە کە بە سروشتی ڕوو ئەیات یا کە بە دەست شت ئەگێڕی چاو ئەگێڕێ ئەو مناڵە بە هەموو شێوەیەک ئەو پرۆسەیەی گەشە پێ نەکردبوو. چونکە ئێمە باسی هاندانەکەین هاندان زۆر زۆر گرنگە لە ژیانی منداڵا بێت و هانی بیت اینجا ئەو مناڵە کاتێک کە professional ەکان ئاگادار کرانەوە سەیرەکەن دایکەکە خەمۆکێکی هەیە خەمۆکێکی قورسی هەیە کە سەیر ڕەفتاری دایکەکەیان کرد کە چۆن ئاگاداری ئەو مناڵێ و چۆن شیریاتێ ئۆبسرفاسیۆنیان کرد دقەتی دایکەکەیان کرد سەیری ژنکەی مناڵەکەیان کرد کە ئەمە تەندروست نیە ئەبێ زۆر بە زوویی فرای ئەو مناڵە بکەون چونکە ئەگەر لەو قۆناغەیە ئەوە تێپەڕێنیت بۆ قۆناغەکانی تر ئەم مناڵە زۆر زەحمەت ئەتوانێت لەوانەیە ئەگەراتی ئەوەی بێت کە کێشەی گەورەی بۆ دروست بێت. بەڵێ مێریڤان خان زۆر جار لەناو کۆمەڵگایانەی ئێمە بینیومانە کە توندوتیژی تەنانەت بەرامبەر ساواش بەکار هاتووە زۆر جار ساوایە کە زۆر ئەگری لەلایەن دایکیان لەلایەن باوکیەوانە توندوتیژی بەرامبەر بەکارێت ئەم توندوتیژیە تا چەند کاریگەری لەسەر کەسێتی ئەو مناڵە دروست ئەکا؟ بەڵێ بەداخەوە لە هۆڵندا و لە شوێنانی تریش هەندێ مناڵ هەیە لە ئەنجامی کێشەیەکی کێشەیەکی نەزانراو ئەبینی کە زۆر زۆر ئەگری جا کە باسی گریانی مناڵەکەین باسی ئەو گریانە ناکەین کە زۆر زۆر بە کوڵ ئەگرین بە قوڵ ئەگرین وەستانیان نییە هەڵبەت دایکەکە یا باوکەکە زۆر زۆر ناچارە بێ لە ناچاریە شتێکە کات کە درامای زۆر گەورەیە تراژیدیای زۆر گەورەی لێکەوێتەوە. هەر لێرە لە کۆمەڵگای خۆمانا من لە جەریدا خوێنمەوە کە حاڵەتێکی وا ڕوویە کە مناڵەکە کە لە کاتی ژیر نەبوونەوەی لە کاتی گریانی زۆر باوکەکە هەوڵیا بوو مناڵەکە ژیر بکاتە بەڵام مناڵەکە لە ناو چوو بوو مناڵ بۆیە وتم لە سفر تا یەکەم ساڵ هێشتا مێشکی پێنەگەیشتووە سەری گەورەترە لە بە چاو بەشەکانی تری سەری گەورەترە لە بەشەکانی کەی جسمی. لە دوای لە دایک بوون هەندێ بەش لە مێشکا گەشە ئەکات زۆر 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 ناسکە زۆر زۆر پێویستە کە زۆر زۆر ئاگاداری مناڵ بکرێت جا کە مناڵێک زۆر ئەگری و دایکەکە لە ناچارە ئەمەی لێکات پێویستە پێشێ بگاتە ئەو ئەو حاڵەتانە داوای یارمەتی بکات بەڵام نازانم ئایا یارمەتەکە لە کێ بکات لە دکتۆرێک لە کێ؟ ئینجا بێینەوە سەر مێشکی مناڵ، ئەڵێ کە ئەو مناڵانە کە ڕایان ئەوەشێنن کە پێوترێ baby shaking syndrome، ئەو مناڵەیە ئەو ئەو دایکە یا باوکە کە لە ناعیلاجیە ئەو مناڵە ڕا ئەوەشێنێ بۆ کەی بێدەنگی کات زۆربەی جار بڵێن ئەمن ئەتوان باسی لە کۆڵنەوەی هۆڵندا بکەم یا لە شوێنەکانی تر ئەڵێ لە ساڵێکە 40 مناڵ ئەگەیەنرێتە خەستەخانە بەهۆی نەزیفی دەماخەوە چونکە مولولەکانی مێشک ناسکن هێشتا خۆیەکیان نەگرتووە کە تۆ مناڵە ڕائەوشێنی یەکێک لە مولولەکانی مێشکی ئەتەقێ و تووشی نەزیفی دەماخێکات یاخود تووشی کارەساتی گەورەی وەکو کوێری لا کەڕی یان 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 بۆ هەموو ژیانی هەندیکە ببێت اینجا زۆر زۆر گرنگە لەو کاتێک کە دایک و باوک لێرە دایک و باوکی گەنج کە مناڵێکی ساوایان ئەبێت ڕێنمایی بکرێن لە ئەمریکا و لە کەنەدا دەرکەوتووەڵێ ئەو دایک و باوکانەی کە بۆ کە مناڵ مناڵیان نەبێت دەیفێدەیەک فلیمێکیان لەسەر ئەوەیەنان ئاگادار بە کە مناڵەکەت زۆر زۆر گریە لە کاتی زوودا زۆر لە زووە داوای یارمەتی بکە چونکە لەوانەیە مناڵەکە حەساسی تێبێ بە شیری دایکەکە نازانی لەوانەیە مناڵەکە لە کاتی لەدایکبوونا تووشی تراوما بووبێت نازانی بۆیە ئەگەر زۆر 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 گریا. لە کاتی پێویستە هەر لە کاتی زووە داوای یارمەتی بکە بۆ هۆکاری چیە کە مناڵەکە ئەونە ئەگری. هەر کە گریا هەوڵ یانی گرنگە کە دایک یا باوک ئامۆژگاری بەرگرن چی بکەن باشە. بەڵێ ئەی هەندێک حاڵەتی تر وەک بۆ نمونە قیژاندن بەسەر مناڵێکی ساوایە بۆ نمونە دەست خستنە سەر دەمی بۆ نمونە دەست خستنە سەر چاوی. زۆر ڕاستە ئەمە ئێمە کە باسی توندوتیژی ئەکەین تا ئێستا لە کۆمەڵگای خۆشمانە ناڵم ئەوە نابێت زۆر زۆر پێم گرنگە هەر باسی توندوتیژی پیاو بەرامبەر ژن ژن بەرامبەر مناڵ برای گەورە بەرامبەر برای بچووک یان خوشکەکان لە نێوان خۆیانە بەڵام تا ئێستا ئەومان لە یادمان چوو کە بۆ کۆرپە بۆ کورپە توندوتیژی زۆر بەکارێت بەڵام لەبەرەوەی کە کۆرپەکە یانی ناتوانێت خۆی داوای یارمەتی بکات سەرکە کۆرپەکە ئەمرێت من هەند لە هەندێک حاڵاتە گوێم لێ بۆڵا کۆرپەکە لە پڕێکا تای هەبوو مرد ئەم مناڵە چۆن مرد ئەمانەوە تا هەموو ڕادەک هەموو هینەکانی ژیانی باش بوو بۆ لە پڕێکا مناڵەکە لە ناوچوو هۆکارەکەی چی بوو؟ بەش زۆر گرنگە کە بزانرێت کە ئا baby shaking مناڵ ڕاوەشاندن گەلێ دایک و باوک بەکارەیە لە ئەنجامی بێدەسەڵاتی خۆیان لە ئەنجامی بێتەحەمولی خۆیان یا ئەقیژێنن بەسەریە یا ڕایەوەشێنن یا سەری نەخنە سەر دەمی چونکە مناڵەکە زیا لە پێویست ئەگری بەڵام ئەوە شتێکە کە مادەم مادەمەکی مناڵ دروست کراوە ئەبێت ڕاستەکەی زۆر بە بەرپرسیارانە هەستی بەرپرسیاریمان هەبێ تۆ تۆ کەسێکی سەربەخۆ لە بەردەستایە کەسێکە کە ئەبێت دانی پیابنرێت کە خاوەنی ئیحترامە خاوەنی هەموو شتێکە بۆ ینی گەیشتە ئەو حاڵەتە زۆر زۆر درەنگە بێمە پێش ئەوە بکەینە بیر بکەینەوە کە چ شتێک پێویستە بۆ ئەو منە ئەو دایک و باوکانی کەوا مناڵەکانیان بە شێوەیەکی توند و تیژی مامەڵەیان لەگەڵ دەکەن دایک و باوکان پێویستیان بە یارمەتی هەیە ئیتر ئایا باوکەکە دەمارگیری هەیە نەخۆشی دەرونی هەیە ئەلکهول بەکارهێنێ، قومارەکات، یا خۆی لە خێزانی خۆیە یا خۆی لە خێزانی خۆیە بە شێوەیەکی باش مامەڵە نەکراوە ئەچێ ئەمە دووبارە کاتەوە هۆکاری زۆر زۆرن. بەڵێ زۆر باشە کەواتە بێریڤان خان بەپێی قسەکانی تۆ وا باشترە کە دایک و باوک قۆناغ بە قۆناغ لەگەڵ ژیانی مناڵا شێوازی پەروەردەکردنیان یان شێوازی خۆدەوڵەمەندکردنیان بە زانیاری پەروەردەی خێزانی بگۆڕن. ئایا ئەمە لە کۆمەڵگا جیاوازەکانا وجودی هەیە؟ حاڵەتێکی وا وجودی هەیە؟ بەڵام حەزەکەم دوای ئەم پشووە کورتە جوابم بەیتەوە. بەڕێزان دوای ئەم پشووە کورتە ئەگەڕێنەوە لاتان.